ئەگەر من بەشدار بم وەرمەگرن؟ فەرموو گۆرانێکمان بۆ بڵێ. وەڵا بچمە ئەوێ گۆرانی بڵێم؟ بەڵێ فەرموو. ئێ باش بۆ فەرموو. سەرچاو. بۆ خۆم دوورم نایگەمێ کەس نیە وەڵامی دەمێ دوو برۆی ڕەشی هیلالی کەوتوون ژێر پرچەمێ ئاخ بلبل داخازا دلی هەرە بێژە بۆ چیا سلی دانیشتووە لەسەر کورسی نوقتە بە نوقتە داینووسی دانیشتووە لەسەر کورسی نوقتە بە نوقتە داینووسی. کاکە دەست من خۆش. دوو جار بەڵێ. ئەم دوو جار بەڵێ. منیش مامۆستا بەڵێ. قەهار. کاک قەهار منیش دەڵێم بەڵێ. ئەم بادینیشم دە وت. بەڵێ. دە بەڵێ. دە. دە تەواو. بەڵێ. ئەمە چییە کاک مامۆستا؟ ئەمە میکایل چییە؟ بەڵێ. بەڵێ تم بەڵێ. بەڵێ کاک قەهار ماوە ئا دێ. نەیداوە تا ئێستا. دێ. ئەو سۆرانی گۆ بەڵێ بەس ئەب زاخۆیی دبێژن بەلێ. زۆر سوپاستان ئەکەم. زۆر سپاس بۆ زۆر تۆ سترێس بووم. لە پشتی مەسرەحەوە زۆر ماندوو بووی دینا دەست خۆشیت زۆر لێکەین سوپاستان ئەکەم ماندوو ئێوەش بووی زۆر زۆر. مامۆستا گیان تۆزێ لەسەر خۆ بن دەستان شک کەن ئەمانەی دواوەش دەنگیان خۆشە گوناحن وەریان گرن. تەمەنم هەر بەسەر ئەچێ و وەک مناڵێ یاری ئەکەم. ئەوە شاری خۆت بوو. بۆ داهاتووی ئێمە بینم لە هەوڵێکی بێ ڕەنجە چێ چاوبازی و هەست گۆڕینەوەم بێ ئەنجام لە شەتڕەنجە چ دەم خۆش دینا و سەرکەوتوو بی لە قۆناغی داهاتووشت بینینەوە. ئا یەکترە بینینەوە. من بەڵێن ئەدەم دینا تا فیناڵ ببینمەوە بەس نازانم وەک بەشداربوو یان وەک پێشکەشکار.